دەمی لە غاوەکەی تو بۆ دواوە لێ خوڕیت. باوەڕکە وە نە ئاسانە بۆ من کە ئەزانم. بەس بۆ ئێمە قورسە. تو ئەیزانیت؟ بێ بیرکردنەوە ئەڵێ نایزانم. حاجی تۆ تەجروبەداری. قوربان بە قورعان نازانم. سەمی دەمی لە غاوەکەیت و بۆ دواوە لێ. دواوە دەڕۆی. ئارە وەڵا. هەر لە خۆم وا هەست دەکەم خەریکە ئیزانی. قورعان مامۆستا نازانم. جەنابت. وەڵی ماشەڵا مەتەڵەکانتان هەم ئەوە. ئێ بۆ مەتەڵێکی زۆر زۆر ئاسانە. هەتا چەند ساڵە لەمەو پێش احتیمالی ئاسان بێ، بەس لەو کاتیدا ئاسان نەبێ. وەڵی دەمی لە غاوەکەی و بۆ دواوە لێ خوڕی. وەڵی نازانم. وەڵی نازانم مامۆستا، داوای لێبوردن. لەو ساوە سێرمە کرد، ئەم گوت ئەوان ئەتاکو ئەگەم ئەوێ بیری لێکەنەوە، مەتەڵەکە زوو هەزانن. نازانم، زۆر قورسە بالیان، نازانم. بۆ جەنابت. وەڵی شەیتانە. ناوەڵا، دەمی لە غاوەکەی بۆ دواوە لێ خوڕی. وەڵی ناڵێم، فکرم بۆ شەیتانی، شەیتان بێ. وەڵا شەیتان نییە. جا بۆ باش، چۆن ئەوە چۆن ئەچێتەوە سەر شەیتان؟ شەیتان دەمی لە غاوەکەی وەتا. ئێ خۆ بۆ دواوە لێ نەخوڕی. ئەین با خۆ ناوێ بۆ پێشەوە بڕۆ. ئەی بجا وەڵی بڵێ چی؟ هەر نازانم بۆ کوێش ئەچێ. فکرم بۆ هیچ. باشە. وەڵی نازانم، دەست خۆش بێ، خوا زۆر قورسە. دەمی لە غاوەکەیت و ئارە بە قورعان سێ فکرم لێ کردەوە، بۆ هیچ نەچوو. نا بەخوا هیچ فکرم بۆی ناچی. بەخوا وتم بە پێکەرینەکە زانیوێتی. بەخوا بەس فکرم بۆی ناچی. کە عەزیز بزانێ. کا حاجی، دەمی لە غاوەکەیت و مەچینە نییە کاک پەیوەند؟ داخۆ مەچینەکە بۆ پێشەوە لێ خوڕی. جارێ بۆ دواوە دەڕوا گەر. ئەی دەم ئەو دەمی کوا لە غاوە کرێ؟ کو بگێ بدێ بەیتوسان. ناوەڵا قوربان. مەتەڵەکەمان مەتەڵێکی کوردیە، هەتا چەند ساڵە لەمەو پێش، ئێستا زۆر هەموو بە بەعدەلی بەکاردێ، بەس ساڵانی ڕابردوو و زۆرتر بەکارهێنرا. دەمی لەغاوەکەیت و بۆ دواوە لێ خوڕی. تەشین نییە؟ نامامۆستا، بەس تۆز نزیکی کردەوە. مەڵەغان نییە؟ نەوە. ناوەڵا ئەوش نییە. ناوەڵا.